ئاسمەند دەنداوی مەکتەبی سیاسی و لە پرسراوی مەڵبەندی کەرکوچی یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی بەڕێوەبەرایەتی پاراستنی دام و دەزگاکانی کەرکوچی کرد و لەلایەن عەمید شێرزاد مارف بەڕێوەبەری پۆلیسی دام و دەزگاکانەوە پێشوازی لێکرا. لە سەردانەکەدا عەمید شێرزاد مارف بەڕێوەبەری دام و دەزگاکان ڕۆڵی مەڵبەندی کەرکوچی یەکێتی نیشتیمانی کوردستانی لە شارەکەدا بەرز نرخاند و پاشانیش عەقید سەعید کە ئەفسەرێکی پێکهاتەی عەرەبە لە بەڕێوەبەرایەتیەکە تاکیدی کردەوە یەکێتی نیشتیمانی کوردستان بێ جیاوازی خزمەت بە سەرجەم پێکهاتەکانی کەرکوک دەکات. لای خۆیەوە ئاسمەند لە پرسراوی مەڵبەندی کەرکوچی یەکێتی نیشتیمانی کوردستان تێشی خستە سەر ئەکتیڤی و چالاکی ئەو بەڕێوەبەرایەتیە و ئاماژەی بۆەوەش کرد ڕێبازی سەرۆک مامجەلال پەیڕەو دەکەن و جیاوازی لە نێوان پێکهاتەکاندا ناکەن. هەروەک لە پرسراوی مەڵبەند تاکیدیشی کردەوە کە هەموو کورد و کەسێکی دڵسۆزی ئەم شارە ئامادەیە خۆی بکات بە قوربانی بۆ کەرکووک و خوێنی خۆی بەخت بکات و نەهێڵێت دەستی گڵاوی تێرۆرستان پێی بگات. ئاماژەی بۆەوەش کرد سیاسەتی یەکێتی ڕاست و دروست بووە و هەر لە سەرەتای دەرکەوتنی داعش و داگیرکردنی ئەو ناوچانەی عێراق دەرچی بە مەترسیەکانی ئەو گروپە تیرۆریستیە کرد، بۆیە بە تاقمێکی ترسناک ناوی برد کە هەندێک لایەن ئەو تێڕوانین و هەڵوێسەی یەکێتیان بە هەند وەرنەگرت. بەڵام لە ئێستادا خۆشبەختانە بۆ هەموو کۆمەڵگەی نێودەوڵەتی دەرکەوت کە داعش چەند مەترسیدارە بۆیە دەبێت لە ناو ببرێن. وتیشی گەر پێشمەرگە و ئاسایشی و ورەی بەرزی هاوڵاتیان نەبووایە و ئەوا چارەنووسی شاری کەرکووک هاوشێوەی شارەکانی تکریت و موسڵ و ناوچەکانی دیکە دەبوو دەکەوتە ژێر چنگی تێرۆرستانی داعشەوە.